پروژه گنزو کشتوکال یەکێک لەو پروژانە توانی هەلیکار و بەرهەمی ناوخۆیی زیاد بکات. پروژەکە لەلایەن نووسینگەی قوبات تالەبانی جێگری سەرۆک حکومەتی هەرێمی کوردستان سەرپەرشتی دەکرا. ئەو پروژه توانی ژمارەیەکی زۆری خوێندکارانی زانکۆ و پەیماگاکان لە دەوری خۆی کۆ بکاتەوە. دوای تەواوبوونیشیان بەشێک لەو خوێندکارانە ببن بە خاوەنی پروژەی تایبەت بە خۆیان. پروژه گنز گشتکال پروژه کەواله گنز زکاتر هپشت به کرتی گشتی و سامانی پشت به دهات سامانی سرشتکان نبستید زگلو ایما کرتی گشتکال ما هي کرتی گشتیاری ما هي لپروژه گنز گشتکال استا من اگام لیه لنزیکو تن هاوریکم دو دو سی سی چوار چوار دتوانن پروژه بکنو که اسراف مصروفه که لیان که قبادو دابین دکره برهمکش راستو خوب و جرفانی گنزکانه خاچی هرمی کردستان بۆ کشتوکاڵ بەپیتە و لە تەواوی ناوچە زیازیەکانیش بەرهەمی جوتیاران یارم شان بەشانی بەرهەمەکانی تر لە بازاڕەکان چێبڕچێ دەکەن. پرۆژەی گەنج و کشتوکاڵیش ئامانج لێی هێنانە پێشی دەستی کاری توێژی گەنجانە تا لە داهاتوو هەرێمی کوردستان لە بڕی پشتبەستن بە داهاتی نەوت بەرهەمە کشتوکاڵیەکان بکاتە یەکێک لە داهاتە سەرەکیەکانی. پروژه گند و کشتوکال پروژه بو سر به بشی گندانی نوسینگی دیگری سر چه حکومت او بو که قبلا طالبانی ام پروژه چی باش بو اما لب خوری دومی پروژه کل قلب بون که صد خوند کار بون استاد تو آنم بخوش حالا بلم زور به خوند کار کن دوای تخرج اس که زور بشه مهندسی زراینا سودمند بون لواین بو یه اسکردیم با گرینجی ام کرته گرینگی و برای اسکا قبلا طالبانی هست تا بدام زرانی و کو گنده که و کو گنده شی پروفشنال هست تا بدام زراندنی ویدیوکە پرۆژەیەک بنای پرۆژەی گەنج و کشتوکاڵەوە کە لە لایەن ستافێکی زۆر تۆکمەوە سەرپەرشتی دەکراوە. دیارە ئەم پرۆژە ئامێت و گرنگی لەوەی دابوو کە ئێمە توانیان بە سەدان کادیر لەسەر ئاستی هەرێمی کوردستانە تەنیا شارێک یاخود ناوچەیەک بکرێتەوە. بەڵکو ئێمە ئەم پرۆژە لەسەر ئاستی هەرێمی کوردستان بوو و بە سەدان کادیر لەسەر زەم ناوچە جیاوازەکانی کوردستان توانیان سودمەند بننە پرۆژەیدا. پرۆژەی گەنج و کشتوکاڵ لە پارێزگاکانی هەولێر و هەڵەبجە و کەرکووک و قەزای خەبات جێبەجێکران و خوێندکارانی زانکۆ و پەیماگا و ئامادە یە کشتوکاڵیەکان بەشدار بوون. جیا لە زیادکردنی بەرهەمی ناوخۆیی توانی ژمارەیەکی زۆری هەلی کاریش بۆ گەنجان بڕەخسێنێت. ئێستا پرۆژەی گەنج و کشتوکاڵ کۆتایی هاتووە و چاوەڕوان دەکرێت لە داهاتوویەکی نزیک ئەو پرۆژەیە فراوانتر بکرێت. قارەمان جەوهەر، کورسات نیوز، هەولێر.